دارش که داده کن که دادگاه اکثر خام کری با یک لایک نوی زودی که سکانی گندالی که خود آن نزان کرد خوی بریاره که او بالام بریاره که حالا شاب بزرگش تر گرا ولی پرسیلی کلی دست باشیش یه میچه که خاله کان که زور پیس من پیتی لگر زور بونی کار و تعلق کان و سکالاو که سکان اما به تأکید پیس من مجموعهش زیادتر لی کلوری دست باشی دبی پس بعد دسلاتی زیاد بذار کلیش خود آن نزانن تو آنو امکاناتی هم ولاتی لجده دسلاتی لجده دسلاتی از اوه دسلاتی زیب ذکرند در مسند حکومتا و تأکید سرای اوی که هندیک باجبون لوز ایم ابو صاری را بر دور سب مسئله نسلی آنا بلام دیسان دست پیستی با بینای تازه شایق با خوی و کمالک پیدا ویستی و زیاد کردنی تو آنای ملویه تیدا بوی بتوانی از همو شوینکاری کردستان تختیب که با ایشی خوی خالی تریج اوی پیتان نلیم اوی ایم زاری تریج لما نشش بازمان کرد که یک لکه روان کردنوی که استکان بود دادگاه کن ایشی دادورکاری دادوراری دادگاه دستپاچی که آن اندامی دستلاتی دادوری و پروسه دادگاه کردنی که استکانش هر لطوارتی وی دادگاه کن برای دستی که دستلاتی دادوری سرپرشتی دکاواتا روان کردنی که استکان و دادگاه کردن پروسه که پیوندی به دستی دستپاچی و نیا بلکه تنها لقناقی زانیاری و هوا دوای هوالداری عملی کلیوتی را دکین لقناقی دواتر که دبیت دوای زایی لکلرای دستی دستپاچی رژیر سعودیری دادور برزدکان پروسه لکلنیو انزام دادن و بریاری کتایی دانیش لرن لکه سکان بو روانه کردیان بو دادگاه خود داخستنیان ایشی دادور برزدکان لا خال یکم دست پیدا کم فرمانگی خوفارزی شفافیت خودتان زانی من لپار و پاژوی انجمنی وزیران استراتژی اجتماعی دژ گندالی پسند کرد لمانجینو امسال پاژوی لمانجی یک کال وقعی کردستان بلاو بوا دستی دست باشی دستی کرد و به هاوکاری و دام دستگانه بودی به ذکرنی و استراتیزیه که خودتان زان ماوکی با ماوی پین ساله تأکید یکم کارو تالا چی لبیستوهشت سی امسال بره و چو کاتی که ورکشوپ با سرپرشتی یو ایر بی پی با سرزم فرمانگکان و سکترکان برای او تو دواتریش بش به بش کابل کارو تالا چی که دا بش دارکن این استراتژی استراتیزی سه پروژه گوره برای او دسید که هر سی چی پروژه یکی میان آماده کردی فرهنج یاسایی فرمیه به زمانی کردی که به هاوباشی لگل پرلمان و انزومه این دادوری و وزارتی داد و اکاده کردی برای او دسید خالی دو میان دانانی چمککانی دستپاچی ل من از ذکانی خویندن که به هاوباشی لگل وزارتی پرورده برای او دسید پروژه هلسنگاندنی مترسیکانی گندالی لبواری توی جنوی زانستی به هاوباشی لگل وزارتی خویندنی بالا برای او دسید که هر سه چانسی پروژه گرنگن و به تأکید به تمانشین لمانجی دا یشی سای دا هاتو یعن او پر اکتاب سرطای مانجی دو راپورت چی یکم لسر هنگاوکانی زیبزیکنی استراتیزیکا بلاو بکینو بس بد خالی فرمکان امسال 1838 فرم با و هر دو زوری خونی به کم گراه تا خود آن زان پروسی دابش کرد و گرانوی فرمی اشکاکتی سمت سامان پروسیشی برداوم او بر ازاره که پوز دوره گر فرم یکم پرکنه و او بر ازارش که پوز برداوم دبن پاش هر سه سال زاره که فرمی خونیم او بر ریوده چه خال تارا چشتری او متابعه کردنی واجوی فرمان برای لسر این ماهی و رفتاری وظیفی که کار او رد مایر 2016 در چو خالشی گرینگا نو 19 دستگاهی که امسا سلدانیان کراوا جمعه پابندون با واجو کرده سر او پیمان نامی او افو او رد مایی رفتاری وظیفی در حدود سطا نوت و حود بوا دین سر فرمانگی یاسایی فرمانگی یاسایی طبعا باسی که سکان دکید امسال دواتی جمعه که سکان لبابتی فرمانگی لیخونو کام مطمئن باسه کن او سال وکو حسم لدادگا کن هفته حوت کیسی زایی لکه او سال وکو نشانی سالای را بردون حسم کراوا راپورتی چی تازه یاسای دیوا اوه فرمانگی یاسایی هیرسه زیب زیکردی یاسای چاکزازی خود تازه چل ارکانی امد چاودیری کردی زیب زیکردی یاسای چاکزازی اوه دو راپورتا که تقریبا چند روز پیشتا حاضر کراوا طبعا مثبت استن کن با یاسای زیب زیکردی لبردم زیب زیکردی یاسای چاکزازی و برای من خولیر من کدو با چوار شوا استن جی سیاسی من هیا و استن جی یاسایی و کارجیری و هنری من هیا که به تأکید او راپورت کل ده هاتوا بلاو دکریتا و یا ساکل هنده بشه خوناغی باشی بری و بلا هنده چه متأکید بودم سیاسی پیوز پیوندی با باشتر بونی پیوندی ده به همیوان لعنکانی ها و پیمانی حکم رانه و هنده چیان یا سایی بونم نخالی مسئله بلا برسکنوی فرما برانو و گرتنوی پل زیادانه که لما ده شش ده هاتوا برای من به هاویه یعنی پیکو بید
چونکە لە 2016 پلەبەرزکردنەوە ڕاوەستاوە بە پێی یاساکەش دەڵێ هەموو فەرموو فەرمانبەرێک دەبێت بگەڕێتەوە سەر ئەو پلە وەزیفەی کە شایستەیە لەگەڵ بڕوانامە و ساڵی خزمەتی خۆی کەواتە ئەو فەرمانبەرانەی کە پلەی زیادیان وەگرتووە بە پێی یاسای چاکزازیلیان وەردەگرێتەوە بەڵام ڕاستیەکی شێوەیە کە لە 2016 پلەبەرزکردنەوە وەستاوە کەواتە بێ چۆن لە پێشتەشی یاساکاتوە دەری یاساکە ئیشی بەڕاستی ئەوەیە ئەنی دەبێ دابینکردی عەدالەت جەوهری جێبەجێکردنی یاساکەیە بۆیە تا ئێستا بابەتەش لەلایەن لیژنەی باڵای چاکسازیەوە یەکلایی نەکراوەتەوە و هیوادار لە داهاتووە یەکلایی بکرێتەوە خاڵی ئەساسی کە من حەزم نەکردبۆتان بڵێم کە ئەم ساڵ ژمارەشی 1000 زیاتر لە کەیسەکە بۆنی کە تۆ بارکراون ئەوە چالاکیەکانی فەرمانگەی لێکۆڵینەوەکانە ئەم ساڵ لە ساڵی 2022 487 کەیسی تازە تۆمار کراون کە سزاین و لەگەڵ 226 کەیسی هەواڵدەری واتە کۆی گشتی ئەو کەیسانی ئەو ساڵ تۆمار کراون بە هەردوو لایەنی هەواڵدەری سزای 713 کەیسە تا بەنزگە لەو کەیسانی کە لە ساڵی ڕابردوومەوە کە پێم وایە ژمارەشی زۆرە لە چاو ساڵانی ڕابردوو کە وەرنیشانەی ئەوەیە کە هەموو لایەنەکان زیاتر وردەوەر دەڕوو دەستی ئێستاشی دەکەن وە سکاڵا و زانیاریەکان بەدەستە دەدەن کەواتە ئەوە 713 بوو هی ئەم ساڵە و ئەگەر ساڵانی ڕابردوشی بخەینە سەر 976 کەیس ئێستا لێکۆڵەوە تێدا دەکرێت لە هەردوو لایەنی سزایی و هەواڵدەری بۆی وازح بێ 713 هی ئەم ساڵە کە تۆمار کراوە ئەو باقیەکەی تر کە بۆتە 976 هی ئیزافەی ماوەی ساڵانی ڕابردووە ئەو کەیسانەی ئەم ساڵ ڕەوانەی دادگا کراون ئەوش هەژمارەیەکی زیاتر لە ساڵانی تر ئەم ساڵ 203 کەیس ڕەوانەی دادگاکان کراون مەبەستم لە هەر سێ بەڕێوەبەرایەتیەکانی هەولێر سلێمانی دهۆکە ئەوە تەقریبان کورتەی کار و ساڵاکیەکانی دەستەی دەسپاچی ئەگەر بەڕێستان یەک دوو پرسیارتان هەبی بۆیە نامە زۆر کاتان بگرم پێویستە بە دادگایشتە بەڵام لەوانە ڕابردوودا هیچی لە دادوەرەکان تابێت بە کیسی دەستپاشی کاری دەستکرد باس دەکرکە پێویستە بە دادگایشتە هەبەت نیە چۆن دەڵوەری لەهەلی کورسە نیە من بەرپرس نیم لە تەسرەی هەر بەڕێزێک دادوەر بێت کە سرکێ من لەسەر داتانە دوایش داتاکانتان بەسرە دابەر شەکری خۆشتان لەسەر داتاکان حکم بدەن خۆی گرنجیدان بە کەیسەکانی گەندەڵی ڕەنگە یەکی لە بیانیەکان ئەوە بێ کەس کەیس زۆر نیە فەعلەن بەڵام خۆی کە تۆ دەرگایە تەرخان دەکەی نیشانە ئەوێ تۆ جددی لە جایەتی گەندەڵی بۆ نمونە مەگەم ساڵێ 200 کەیس مە بێت تەواو 200 کەیسە دابەشەوێ بەسەر سێ پارێزگادا با بۆ نمونە لە هەولێر 70 کەیسە یا 60 کەیسە یان تۆمان ژمارەکانی تێدایە بە محافظەش با لەگەڵ کەیس لەگەڵ ئەولەوێتی بۆ کەیسەکانی گەندەڵی بێ و ئەگەر کەیسەکانی گەندەڵی ئەوەندە ئیزدیحام بێن ئەوەی لۆدی لەسەر ئەو دادگایە دروست نەکرد دەتوانێت کەیسی تریش ببینێ بەڵام بوونی دادگاکە هەوشەوەی بەغدا خاڵەشی گرنگە پەیامێکی گرنگە بۆ ناوخۆ دەرەوە دووش کەیس کەم بێ یان زۆر بێ ئەگەر زوو یەکلایی بکرێتەوە ئامانجی خۆی دەپێچی ئەویش ڕەد ئاواتە بەڕاستی کە یەکێک تاوانێک دەکات سزا بدرێ یەکەش کە بیر لەوە ناکات وەزارشکە تاوانەکە بکات بڕیارەکە پرسیاری دووشم ئەوەیە باوەتیان خۆشی کە بەشێک لە پەرلەمانتاران باس لەوە دەکرد کە ئێوە تەمەنی یاساییتان ڕاوە بەڵام ئێوە ڕێگرێت لەبەردەم ڕێ کە یانی جارێکی دیکە هەڵبژاردن یاخۆت کەسی دیکە بۆ من لە پرسیاری دووەم دەست پێ یەکەم خۆتان دەزانن پەرلەمانی کوردستان تەمەنی خۆی لەو فترەی ڕابردوو درێژ کردەوە یعنی لەو چوار ساڵە دیارە بە ئەرکان ڕانەگەیشتن بۆی ناکۆچی لایەنەکان لەسەر یاسای هەڵبژاردن وادە تەمەنی خۆی درێژ کردوتەوە دوو یەکلاییکردنەوەی بابەتی ئەو دەستگا چاودێریانە دیوانی چاودێریانی دەستەی دەستپاچی و دواتر فەڵام کۆمیسیۆنی باڵاش یاتلای پێویستی بە ڕێککەوتنی لاوان لایەنەکان هەیە ئەوە ئیشی دەستەی دەستپاچی دیوانی چاودێری کۆمیسیۆن نیە ئەرکە هەرچی پەرلەمانی کوردستانە کە من هیوادارم لەو ساڵەی کە تەمەنی خۆیان درێژ کردوتەوە هەم پرسی دەستوری هەرێمی کوردستان کە زۆر گرنگە پرسی یاسای هەڵبژاردن هەم پرسی ئەو دامەزگانەی کە باسمان کرد یەکلایی بکرێتەوە بە تەکید ئێمە خۆ بزۆنە سەرمان ئەوەیە کە دەستگا چاودێریەکان دەبێت دەستگای بێلایەن بن و نەخرێنا پشکە پشکێنە و خاڵەشی گرنگی ئیشکردی دەستگا چاودێریەکان بەهۆی وەکو یەک ئیش بکردن هەموو ناوچەکانی کوردستان بە تەکید ئەوەیە کە لەسەر بنەمای لایەنی بێلایەنی و پیشەی بێت جە ئەوە ئەرچی با پەرلەمانی کوردستانە کە هیوادارین تەساوری شەکەم لەو ساڵی کە درێژ کراوەتەوە هەوڵ بدەن ئەو بابەتە ئینشاڵا یەکلای بکرێتەوە دادگاکەش
توزیع کم لگل و باز کرد. آو بریاره ایمنیه. دسلاته که دسلاتی انجام میده دادوریه. بریاره چند هبو. بالام دوای بریاره که انگوری که بتاد کردن یک ترخان کنی یک دادگاه کردیانه اوی که لهر پارسگاه دادگاه ترخان کرده. حتی است آو بریاره دو مجلس تبری جبازی کردم. ایم اوی لامان مطلبه که سکانی گندالی لکاتی چیزوا با کرتیج لای بکری نوا. دادگاه بی اما استر دوام کرد دادگاه مهم تره هم آواش شویه هم آماده که بنا خود در وکاری میکردن زور زدی لبابتا اگر آواش نبود بر هو کاری قبل هو کار کای نظام رابطی با خوان و یا آو خود ترخان کنی دادگاه چند هر تور سرکات استنافی هر تور پارسگاه کش خالشی باش تره اما لامان مطلبه که سکانی گندالی 3 سال و 4 سالی پیانتی لشش مانگا لشش مانگا کدتی تا دادگاهی کردن یک لایب کرده تو آو آماده اساسی جهتی گندالی دپیچیو پروسه کد بعد پیش آه. قربان هر دو چیه ده؟ آو مادانه بله دارایی کارجیری خود تن زن مهمون تاومان لسر گندری دارایی لبرو دارایی و تب به هدر دای سامانی گشتی ولی مزور در کارجیری شه خراب بکاری نه این دسالاته یا زیب جنکری یا ساو رن مایکانه یا اول دست خانه او لبش لانی دومی که باست کرد که گندالی کارجیری. دکتر رئیس برتری لازم ولی بسیاری اون هیله ماوی رابطه زور جار باز دو اکتا و کسانی که گندالی بپرسی باله آن بشه. یعنی لب کسانی که سزا درآون از بپرسی شی باله کردی که کسان سزا درآیا خود نه وقت ساله آن بشه که من برای تفنگی یعنی پیدا سالات سزا درآون کیسه کاری گندالی. من لات شوارب خال خالکم باز کرد. بود تمرین کم و ای حال کردنی خالک بود دادگاه ایشی داد حاکم کانی تحقیقی نزاعه. ایم من لمانجی شش حشتش که کنگره روزنامه زیتون لحدودی سروی هفته و پنج تا هشت تا بر پرسی بالا لهمو اصل کان لاریمی کردستان تحقیقی نگلا کرده. ولی می حال کردنی او بر او آن بود دادگاه ایش ایمنی ایشی دادگاه کان و دادگاهی کردنش خال برای بر پرسی بالا چوته بردم دادگاه. حکم دانی رسر که استکان اما تنها لرگی فرمانگی یاسایی به دواداتونی بوده کن و اگر بر یارکان من بدل نبی به پی یاسا تانی لرزیم نخیر احمد حادم لکنال سپیده که استکان پرلمان بروسان هدگاه دیجنه دس باچی باسی خرسکنی باره بو روبرکنوی کورونا کرده بود یعنی این وزارت نو خوز زارت اندرسیم او برست من اسرائیل رسمی ولا امهات و ای ما دزب و کوه کسیش که دزب رکار کاری لیکن لوتی داده که واللهی اخباری نه انشالله ل رپورتی کوتاهی سال و استادم نبرد با پردا داده کند. آن برد است ما و کوی گشته کم باینام. بالا ما مصالح رپورت کام که خودتان حسنی به لس سایتی دسته ای. ما مصالح بعد دزگاه و کرتو و پارسگا بالا یکی. مثلا آیا کرتی فرورده آیا کرتی تندرستیه آیا کرتی ناخویا. بالا با استاد او دکیو تو. چون مانگش مال بردم ما و مانگا او داده هنی که ل برد است به تأکید زیاد دکه. که کشور بله نمتو ساق بود تو و تم لیکول نمان لگلا کرده و بالا بله من پیت علم قضیه جزایی ایشی حاکم کانی تحقیق بالا امکان پرسیاری او کرده که بودی بدم بله ما هر کیسه هر کسی شده بی داوایی دکنیت بردمی دادگاه بالا که هات بردمی دادوری لیکول نوا او که دادوری لیکول نوا قناعتی ها بو او کسب بالگی لسرا روانه دادگاهی دکه قناعتی نبود خود بر اوی برپرسی بالا شنی لوانه برپرسی بالا به سکالای لسر به بالا متوانه لوانه پیتوانه کاشی راز به لبر او با بتم وی باسم کرد وی دل نیابن هر سکالای لسر هر کسی خود هر شنگ بی اما ایشی سر دکه